بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵین لە شەوێکی نوێ و لە گفتوگۆیەکی دیکەی دەرەوەی یاریگا لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ بە هۆکاری ئەوەی کە یاری ئەرژەنتین ئەم ساتە بە کۆتا هات و هەروەها ئەمشەو عێراق یاریی گرنگیە بەرامبەر بە فەرەنسا بۆیە ئەمشەو گفتوگۆی دەرەوەی یاریگا لە باتیوەی لە نیوە شەودا بەڕێوە بچێت بڕیارمان لا لە کاژمێر دە بەڕێوە بچێت بە خۆشحاڵیشەوە ئەمشەویش لەگەڵ هەریەکە لە هاوڕێیان و هاوکارانم میر مەریوان و هەروەها بڕیار تەها پێکەوە باس لە کۆتایی هاتنی یاری نێوان ئەرژەنتین و نەمسا دەکەین کە ئەرژەنتین بە شێوەیەکی فەرمی پاڵەوانی جیهان خۆی گەیاندە قۆناغی داهاتووی مۆندیال کە بە گەرێکی زۆر وەکو پێشەنگی گروپەکەی گەیشتۆتە قۆناغی داهاتووی مۆندیال و پلی یەکەمی گروپەکەی یەکلا کردوتانێ و ئەم شەویش عراق ڕوبەڕووی فەرەنسا دەبێتەوە. میر لای تۆوە دەست پێ دەکەم بە کۆمێنتێ دەست پێ دەکەم. گۆڵی دووەم یعنی تحلیلێک بۆ گۆڵی دووەمی ئەرجەنتین من ئەیکەم و دوایی ئەمە لای تۆ کاکە گیان یعنی ئەمە پێویست بە سەڵاوات دانەکە لەسەری کەیت و کۆتای وەڵی تۆپەکە ساحەکە کاکە میسیان خۆشێ یعنی تۆ ئەتێ شەڕی چی بفرۆشی ئەم تۆپە یعنی میسی ئەسیستیا بە هاوڕێکەی هاوڕێکەی نەیکرد تۆپەکە هاتەوە پاریدزیا تۆپەکە فوتە فاتە هاتەوە شوێنێکی دیکە ڕاستە لیاتوی میسی تیا بەدوە بەڵام کاکە وڵی تۆپ و یاریگاش میسیان خۆشێ بۆیە جارێکی دیکە بە هەمان سیناریۆی ڕابردوو ئەرجنتین بردیەوە بەڵام مێسی بردیەوە. محەمەد جان سەرەتا بەناوی خوا سڵاو لە تۆ سڵاو لە کاک بڕیار محەمەد ئەمەی منیش بە شتێک دەست پێ بکەم هەموو ئەرجنتین میسیە میسی لەم ئەرجنتینە بێنە دەرەوە باوەڕکە کەسێکی وای تیا نییە ئەو ئاستەیە بێت کە ڕبعیشی میسی ئەیکا بۆ ئەرجنتین بۆچی تۆ سێری کە بە گشتی هەڵبژاردەی ئەرجەنتین لە ڕووی مەنزومەی وەستان لە ناو یاریگا لە ڕووی مەنزومەی بەرگریە زۆر زۆر بەهێزن یعنی هەر یاریزانێک ئەگری تەنانەت نایەڵن تۆپەکە بە ئاسانی بگا بە گۆڵپارێ بە مارتینێزی گۆڵپارێز ئەمە خاڵێکە کە بە تەواوەتی لە تایم یەکەما هەستمان پێکرد بەڵام لە تایمی دووەم و بە تەواوی یارەکە شتێک ئەرجەنتین شتێکمان پیشانەیە میسی هەر دروستەکە میسی گۆڵ تۆمارەکە میسی بۆشایی دروستەکە یعنی هەرچی ئەکرێت لە ئەرجەنتینا هەر هەمووی میسیە تۆ دیقەت بە لە گۆڵی دووەمە خۆی لە باڵەوەیە تۆپەکە ئەیا بە یاریزانەکەی ئەرجەنتین باشە خۆی ناوەستێ لەو کاتەیە ناوەستێت یعنی چاوەڕێ ناکا بزانێت ئەم تۆپە چی لێ خۆی بەرەو قوڵایی ئەڕوا بەرەو قوڵایی ئەڕوا بۆ لەبری ئەم تۆپە لە دەست درا بێتەوە قاچی میسی بە هەمان شێوە جواب یارزانەکە دەستیا تۆپەکەی یا بە میسی یەکەم جار گۆڵی نەکرد لە دوم جارەوە خوتر خۆشی میسی خۆشێ هاتەوە قاچی گۆڵی پێ تۆمار کرد بۆیە من پێ دەڵێم ئەرجەنتین باش نییە باشە پرسیارێک ئەو ڕاکردنە هی سیقە نەبوون بوو بە هاوڕێکان یای بێت تۆ نا ئەدا و ستایلی یاریکردنی میسی خۆی وایە یعنی تۆپەکەش ئەیا بۆشاییەکەش ئەکاتەوە بەرەو ڕووی تۆپەکە هەنگاوە چونکە بیرمانە چێ میسی لە یاریگایە خەتۆیەک دوو خطوە پێش خۆی ئەبینێ ئەمە ڕاستیە تۆ دیقەت بە لە لە یەک دوو حاڵەتا سێ یاریزان لە بەردەمیا بوو پشتیشی یاریزانێک یعنی لەم فشارە بەرزەی یاریزانانی نەمسا توانی ئەو تۆپە ڕزگار بکات کەواتە میسی دایمە خەتۆیەک دوو خطوە پێش یاریزانانی بەرامبەرێتی. باش بڕیار سەرەتای یاری لەدەستدانی لێدانێکی سزا، هەموومان دەزانین کە واتای تێکچوونی ورە بۆ یاریزان لە ڕووی لایەنی دەروونییەوە. سروشتی تۆپ تۆپێن هەر بەم جۆرەیە، ئەگەر ئەم یارییە یارییەکی دۆستانەش بێ ئیلا لەدەستدانی لێدانی سزا کاریگەریی دەروونی لەسەر یاریزان دروست دەکات. لەم یارییە ئێمە لێدانێکی سزامان لەدەستدراوە. لەگەڵ یان وەکو پاڵەوانی جیان بەشدارین بەرامبەر بە نەمسا کە نەمسا هەڵبژاردە و ڕکابەرێکی بەهێز بوو تاقیکردنەوەیەکی زۆر زۆر باش بوو بۆ ئەرجەنتین من بە دوو دیو پرسیارەکەم ئەکەم ڕاستتر ئەوەیە یعنی یەک پرسیارە بەس بە دوو پرسیار یەکەم خۆ یشانم هەڵبژێ مێسی لە نەمسای بردەوە یاخود ئەرجەنتین ئامادە بوو بۆ ڕوبەڕوبوونەوەی نەمسا؟ ڕاستتر بڵێین میسی لە نەمسای بردەوە، میسی چێژی بەخشی بەم یارییە، میسی وای کرد ئەم دوو کاژمێرەی کە ئێمە سەیری یاریەکەمان کرد لێی پەشیمان نەبین، ئەگەر نا لە خولەکی سفر تا خولەکی نەوەی ئیزافەکانیشی لەگەڵا بێت یاریەکە شایانی ئەوە نەبوو تۆ سەیری کەیت، شایانی ئەوە نەبوو کاتی خۆتی پێوە بکوژیت. لەدەستدانی لێدانە سزاکە لەلایەن میسییەوانەیە، ئێمە ئەڵێین بۆ یاریزان، بەڵام بۆ میسی جیاوازە محەمەد، چونکە میسی لە سروشتی یاریزان دەرچووە. یعنی بەڕاستیم پێ بڵێن چاڕێم نەکردو لە دوایی سەرەتای مۆندیالە ئەم یاریزانە بۆ تەمەن و دوورکەوتنەوە بۆ خولی ئەمریکی پێنج گۆڵ تۆمار بکات و لە کاتێکا لە کاتێکا تیپەکەی توانیم بڵێین لە نیوە یاریگای تیپی بەرامبەرا سفرە. نیوارگەی خۆی نە نیوارگەتی بەرامبەر ئەرجەنتین یاریکی سفرەکات یاریکی زۆر هاکەزاییە کاتوانین بڵێ لە ئاستی کۆراسا و کەڤاردیایە و هیچ شتێکی وای تیادا نابینی بەڵام ئەوەی کە هەیە مێسیە ئیتر هیچ شتێکی دیکەی ناگرێتەوانێ لێدانی سزا لە دەست دەدات عادەتەن یاریزان دوو حاڵەتێ یان تووشی مەلەل و نائومێدیە بێ لە ناو یاریەکەیا و بێتاقە دەبێ و ناتوانێت یان تووشی عەسابە بێت ئێ میسی هیچیانی نەبوو میسی وەک ئەوەی کە لێدان سزاکەی لە دەست نەدابێت ڕیتمی یاریکردنی خۆی بەردەوام بوو و لەمی گرنگتر محەممەد تۆی بینی هاوڕێکانی خراپن یعنی لە زۆر گرنگ یعنی ئەمە جیاوازە لە مۆندیالی ڕابرد زۆر جیاوازە لە مۆندیالی ڕابردوو ئەوانەی کە لەگە میسیا لێڵی پێش یاریان کرد ئەلمادا و لاوتارۆ مارتینێز و کابرا یەک شیشەیە محەممەد جان میسی ئەو یاریزانە نییە بەر لێدانی سزایەک لە دەستی با زوو بکەوێتە ژێر هەمیشەڵم کاریگەریەوە. لەسەر و یاریزانەوەیە ئا میسی لەسەر و یاریزانەوەیە یعنی ئەو یاریزانە نییە بە لێدانی بەڵام خۆ سزای بەشەرە بەشەرە باشە بەڵام ئەم لە ئاستێکی ئێمە زۆر باسی زۆر ئەخر بەرزایە باسی کە تۆپی پێ ناگەم من من باسی ڕووی دەروونی مرۆڤەکەم لە ڕووی لایەنی دەروونیەوە یعنی کاریگەری ئەبێت من بەڵام باسی ئەمە ئەکەم بەڵام کاریگەری نەبوو باسی بەشەرەکەم لە بۆ مرۆڤ بۆ بەشەر لە دەستدانی لێدانی سزا ئیلا کاریگەری دەروونیت سەرەکە یعنی هیچ مەجالێکی تیا نیە هەموو بەشەرێک. ئەخر لەوانەیە گەر لە قۆناغێکی هەستیارا بوایە و بەرامبەر هەڵبژاردەیەکی بەهێزتر بوایە لە نەمسا، لەو حاڵەتەیا پەنالتی لەدەستدایە کاریگەری ڕاستەوخۆی بوایە لەسەری، بۆ نموونە. ئەمە ئەمە با ئەمە وەڵامێکی ترە. ئەخ وایە؟ ئێ تەواو ئەخ ئەمە وا وەڵامێکی ترە نەک ئەوەی بلە ئەجوای یاری نا ئەمەیان وەڵامێکی مەقبوولە بۆی کە بۆ نموونە ئەگەر ئەمە قۆناغێکی هەستیارتر بوایە ڕەنگە کاریگەرییەکی دیوی خراپی هەبوایە لەسەر مێسی بەڵام لەبەر ئەم قۆناغە بە جۆرێ لە جۆرەکان ئەمەیە. باشە شتت مابوو بڕیار؟ تەواو. ئە باش بە دیوێکی تر ئێمە یانی بڕوا بکە حتا ئێستا ساعت چەنێ ساعت دە و نۆ دەقەیە هەتا وەکو دوانزەش کە یاریەکەی عێراق دەست پێکە ئێمە ستایشی میسی بکەین بڕوا بکە حەقی خۆی پێ نایە ڕاست. یانی باش تەکە حەقیانەت بێ لەوەی کە ئەمە نە نە بابە دانیشی شعر و شان شعر و شانامە وتن بە میسیا بەخوا شانازی نیە بەخوا مویمیشی تیا نیە بۆ هیچ تازەش نییە شیکەرەوەی و ئا هیچ تازە بۆ نییە. هیچ شیکەرەوەی وتنی شعر و شانامە هیچ شتێک بۆ میسی شارزانیە وە چۆنیش ڕوبەڕوی ئەو کامێرایەم قسەیەش ئەکەم وە ڕەخنەگرتیش لە مێسی هەر بە هەمان شێوە دیوێکی تەندروست نیە لەبەرئەوەی ئەمە لەم قیاسانە باسکردن چۆتە دەرەوانێ من ناشمەوێ بە ستایشکردنی میسی و بە وەسفکردنی ببمە باشترین شیکەرەوە یا بە ڕەخنە لێگرتنی ببمە خراپترین لەبەرئەوەی ئەمە لەم بابەت چۆتە دەرەوانێ ئێمە ئاوا مێسی هەڵئەگری وەکو جوانیەکی گەورە وەکو هەموو شتێک لای دەبەین ئەملاوە با بچینە سەر ئەرجەنتین بەدەر لە ناوی میسی پێویستمان بە باسکردنی ئەرجەنتینە چونکە کۆی گشتی ئێمە ڕاستە ئەڵێین مێسی مۆندیالی بردانێ بەڵام کۆی گشتی مۆندیالەکەی مێسی ئەوە بوو کە گەلی ئەرجەنتینی دڵخۆش کرد باشە ئێستا ئێمە بەدەر لە ناوی مێسی چی باس لە ئیجابیاتی نێو هەڵبژاردەی ئەرجەنتین بکەین؟ شتە ئیجابیەکانی نێو هەڵبژاردەی ئەرجەنتین چین؟ دواتریش بچینە سەر سلبیەکانی. محەمەد جان من بەس لایەنی ئیجابی چی لە ئەرجەنتینا بینیم و خوردن میسی لێ دەربێنم دوو لایەن هەیە زۆر ئیجابیە لە ئەرجەنتینا یەکەمیان ئەو ڕۆحێتەی هەیانە دووەمیان ئەو شەڕانگێزیەی هەیانە بۆ تۆپ وەرگرتن باش بەس ئەم دوو خاڵە ئیجابی تیا بینم ئەگەر میسی لێ دەربێنی ئەمە لە نا من ئەڵێم میسی دەربێنە تەواو ئیتر باش. لەوەی ئەمە میسی لە لە نیوە حسابی قسەیان ئەمە نییە. لە نیوە یاریگای خۆیانە لە نیوە یاریگای خۆیانە خاڵێکی ئیجابی تر لە نیوە یاریگای تیپی بەرامبەرە ئەمیش هەر ئەتوانم بڵێم جۆرێک لە جۆرەکان میسی ئێنینەوە کایەکە بەڵام بە موتلەقی باسی ناکەین سێری ئەو لێک تێگەشتنەی مێدینا بکە لەگەڵ ئەلمێدا و میسیە مێدینا تۆپەکە ئاڕاستەی قوڵایی ئەکات، ئەلمێدا پێشتر سکانی کردووە کە پشتی میسییە، ئەم لێکتێگەیشتنە لە نیوە یاریگای تیپی بەرامبەرە، ئەمیش خاڵێکی تری ئیجابییە. بەڵام ئەگەر بێت و نازانم باسی خاڵە سلبیەکان بکەم؟ نا. باش ئەم سێ شتە من لە خاڵی ئیجابیا ئەبینم لە ئەرجەنتین یەک ڕۆحێت دوو جەنگاندنیان بۆ تۆپ وەرگرتنەوە لە نیوە یاریگای خۆیانە سێ هەندێک کات لێکتێگەیشتنی نێوان یاریزانان لە نیوە یاریگای تیپی بەرامبەرە. باش من ئەم comment ە خوێنمەوە بڕێ گیان ئینجا تۆ ئێمە سەر خاڵە سلبیەکان کاک محمد بەکری ئەڵێ تکایە بە گۆڵ مەخەڵەتێنە میسی تەنها شوت لێ نادات من هیچی تری لێ نابینم تەنها شوت نەبێت کە زۆرترین هەلی زۆر دروست ئەکرێ کاکە ئەو شوتانە ئەبێ بە گۆڵ ئێ خۆ تۆ لە ناوەڕاستی ساحە لێی دوان ببڕی و ئەو شوتە هەر ئەوە بێ بە هەر گۆڵ. گۆڵە. مێسی لێ دەرکرد لەم دوو یاریە بەخوا ئەرجەنتین ڕەنگ بوو خاوەنی سەرکەوتنێکیش نەبێ بۆچی ئەوەی ئەوەی کە میسیکا گرنگە ئەرجەنتین ئەمەیەوێ کە میسی بۆ یەکە و مێسیش خۆی لەمە باشتر نابێ ینی بە جدی زۆر جیاوازتر لە هەموو مۆندیالەکان دەبووی ئەمە سەرکردایەتی ڕاستەوخۆ کۆتایە بڕیا بەڵێ خاڵی سلبیشکە بی. خاڵی سلبی لە ئەرجەنتینا ئەکەوێتەوە سەر حاڵەتی نیوە یاریگای تیپی بەرامبەر لەبەرەوەی ئێمە لە نیوە یاریگای خۆیان ئەرجەنتین دیسپلین و ڕێکخراویان زۆر باشە و هەستکردن بە بەرپرسیارێتیان زۆر باشە و کەمترین هەڵاکەن یانی ئەوەی کە پێویستە لە نێو یاریگای لە نێو یاریگای خۆیان ئەنجامی بدەن ئەتوانم بڵێم بە ڕێژەی لە سای 80 ئەنجامی ئەدەن یانی لێرەدا okay ئەرجەنتین بە باشی بەڕێوە چێت بەڵام کاتێک دێنە سەر نیوە یاریگای تیپی بەرامبەر یاریزانەکانی ئەرجەنتین ڕووماڵکردنیان و جوڵەیان و لێک تێگەیشتنیان وەکو پێویست نییە ئەنێگە بەراوردی کەین بە مۆندیالی 2022 پاشەکشەیەکی زۆریان پێوە دیارە و ئەو یاریزانانە هیچیان لە ئاست بەرپرسیارێتیەکەی خۆیانا نین. یانی لە نیوەی دووەمیشا بینیمان نیکۆ گۆنزالێز کە بەشداری کرد لە ناو هێڵی سزادا دەرفەتێکی ئاسانی بۆ دەڕەخسێت. ئەلڤارێز. ئەلڤارێز بە هەمان شێوان یانی سێرەکەیت قەلەقیان پێوە دیارە، شڵەژانیان پێوە دیارە و مامەڵەکردنیان لە ئاستێکی زۆر خراپایە کە ئەمە ئێمە من دوێنێ شەو لێرە وتم یاریەکە نەمسا یاریکی قورسە بێت. لە ڕووی ڕەخساندنی دەرفەتی گۆڵەوە لە ڕووی ڕەخساندنی دەرفەتی ئەنجام دوی جوو بەڵام یاریی زۆر قورس بوو نەمساش لە چیا خراو مەحەم لە دروستکردنی لەمسەی کۆتاییە بەڵێ یاین لە باڵەکانەوە لە ناوەندەوانێ تۆپەکانیان ئەگەیاندە ئەو شوێنەی کە پێویست بوو بیگوازنەوە بۆ لەمسەی کۆتایی لەوەیان خرابوون کەمە ڕێکخراوی هێڵی بەرگری ئەرجەنتین تایە باڵادەست بوو لەو کاتەیە بەڵام نەمسایەکان لە نیویاریگای خۆیاندا تا ڕادەیەک باش بوون ئەوی کە جیاوازەکەی دروست کرد دیارە کە میسیە ئەو گۆڵێکی یەکەمە کە تۆماری کرد ئیتر نەمسای لەو قۆناغە بەرگریە هێنایە دەرەوانێ لەو قۆناغە بەرگریە هێنا دەرەوە ئەو گۆڵی میسیش بەڕاستی تازە نییە یانیان لە بەرشەلۆنە نزیکەی 15 بۆ 20 گۆڵی وای هەیە کە ئەم شێوەیە تۆماریە کات کە ئەلە باڵیایەوە لە باڵەکانەوانێ بۆیە ئەرجەنتین لە حاڵەتی هێرشبەرەکەیە لە چ کاتێکە ئەمە زیاتر زەقە بێتوانێ تۆ کاتێک بەرامبەر هەڵبژاردەیەکی ئامادەتر یارییەکەیت کە چاودێری کردنیان بۆ میسی باشترە یان میسی لە دۆخێکایە کە ناتوانێت ئەم دەرفەتانە بخاتە گۆڵ و لە برێما زانین هەر ئەو شوتە ڕەنگە میسی بچێتە دەرەوەی تۆپ دەرەوە یان یان ئەو تۆپەش بە ئەوەش بڵێین ئەو گۆڵە یەکەمە لە گۆڵ پارێزی نەمساوە نزیک بوو ڕەنگە ئەم گۆڵ ئەم گۆڵ گۆڵ تۆمارکردنە لە گۆڵ پارێزێکی دیکە قورستر بێت ئەو کات ئەرجەنتین پێویستی بەوەیە لە دەرەوەی میسی کەسێکی دیکە بێت لەناو هێڵی سزادا هەم گۆڵ تۆمار بکات هەم سەرکردایەتی هێرشەکان بکات کە ئەمە لێرە تا ئێستا ئەمە نەمانبینیوە کەواتە میسی ئەرجەنتین کۆمێنتێکی لە تاقیکردنەوەی قورسی داهاتوودا ئەگەری تووشی ئاستەنگی ببێت. دەستت خۆشبێت کۆمێنتێکی کاک ئاکۆ هاتووە کاک ئاکۆ با دوای وەرگرتنی مەڕوان دڵنیا بە لێی مەلای ئەم کۆمێنتە چونکە منیش وەکو پرسیارێکی گرنگ لام دروستە بێ دوایی لەگەڵ هاوڕێکانم پێکەوە تاوتوێکەین کۆمێنتێکی جوانە دەستت خۆش بێ مەڕوان تالیب لە سلێمانی دوو شتی تێکەڵ کردووە ئاهەنگ حتمما ئاهەنگێڕانمان هەیە بۆ سەرکەوتنەکەی ئەرجەنتین لەبەرەی مەسی دوو گۆڵەکەی کردووە کە زۆر زۆر تایبەت بوو بۆیان و لامان کادا ئامادەکاریمان هەیە بۆ یارەکەی عێراق و فەرەنسا مەڕوان سڵاوت لێبێ بابزانم بارودۆخەکان چۆنە لە سلێمانی هەم ئاهەنگێڕانەکە و هەم ئامادەکارەکە. مەڕوان گیان گەر گوێت لێم بێ مەڕوان دەمەوێت بزانم ئاهەنگێڕانەکان بۆ کۆتایاتنی یاری ئەرژەنتین و سەرکەوتنی ئەرژەنتین بەسەر نەمسا و گەیشتنی بە قۆناغی داهاتوو بە سەرکردایەتی مێسی و بوونە گۆڵکاری مێژووی مۆندیالەکە و هەروەها ئامادەکاری بۆ بارودۆخی عێراق چۆنە لە شاری سلێمانی؟ سەرجەم بینەر و بیسەرانی کەناڵی پەیامیش بێت سڵاو ڕێزم هەیە بۆ کاک بڕیار و کاک میریش دیارە کەمێک پێش ئێستا یاری نێوان ئەرژەنتین و نەمسا بە کۆتا هات بە دوو گۆڵی لیۆنێل گوێم لێتە محەممەد محەممەد لێرە ئێستا باسی یاری نێوان ئەرجنتین و نەمساکەن کە یارەکە تەواو بووە من کۆمەڵێک هاندەری ئەرجنتینم لەگەڵایە باسی یاریەکان لەکەن و باسی ئاستی هەڵبژاردەکان لەکەین لە دووەم یاری مۆندیالە ئەگەر بفەرمووی بێیتە ئێرە بەڕێزت وەک هاندەرێکی ئەرجەنتین دووەم یاری ئەرجەنتینت بینی لەم مۆندیالە میسی لەدانێکی سزای لەدەستدا بەڵام دوایی گەڕایەوە دوو گۆڵی تۆمار کرد بە شێوەیەکی گشتی ئاستی ئەرجەنتین چۆن بوو لەم یاریە؟ ئاستی ئەرجەنتین لە چاو یارەکەی جەزائیرا خراپتر بوو بە بە حەقەت قسەو لەگەڵا بکەم بەڵام ئەوە تاتر میسی ڕێک یەکلایی کردەوە یارەکە بە دوو گۆڵێکی زۆر زۆر جوان بە شێوازێکی جوان تۆماری کرد انشاءاللە ئەم ساڵ کاسەکە شەر بۆ خۆمانە بێ چ هەستێکت هەیە کە میسی بووە گۆڵکاری مێژووی مۆندیال بە تۆمارکردنی 17 گۆڵ؟ ناتوانم ئەو هەستە وەسف بکەم هەر بە جدی زۆر زۆر پێی خۆشحاڵم قەت تەوەقی ئەوەم ناکرد دوای 2022 وتم واز دەهێنێ کە کۆپا ئەمریکاشی کرد 2024 وتم دوای ئەوە واز دەهێنە بەڵام کۆڵی نەیە بەردەوام بوو لە ئاستی خۆی زۆر زۆر دڵخۆشم ان شاء اللە کاسەکەش بەرزەکەینەوە ئەمساڵ. تاو تاو گەشبینی کە ئەمساڵ ئەرجەنتین ئەگاتەوە یاری کۆتایی ئەم گەشبینیە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ میسیمان هەیە کە میسی و هەبوو ئەتوانی بڵێی هەموو نازناوەکان مسۆگەرەکەی هەموو نازناوەکان ئاستی ئەرجەنتین لە چاو 2022 ئەو ئاستە نییە با بڵێین ینی یەک ئاست نەماوەتەوە لەسەر لە چاو بۆ نمونە هەڵبژاردەی فەڕەنسا یان هەڵبژاردەی ئیسپانیا یان با بڵێین ئینگلتراش تا ڕادەیەک پاڵێوراوی سەرەکین بۆ ئەم جامەی ئێستا بە ئەمساڵ بەڵام ئیتر میسی لەگەڵا بوو ئەتوانی بڵێین فەڕەنسا و ئەرجەنتین و ئینگلتەرا لە یەک ئاستان تێگەی خۆیان خۆم بە دووەم دایانم ئەرجەنتینیان بە سێیەم داینەم بەڵام کە بیر ئەکەمەوە ئەڵێم میسیمان لەگەڵایە ئەڵێم نا ئەمساڵ بۆ خۆمانە بێ ان شاء اللە بزنی خوای گەورە. باشە بە شێوەیەکی گشتی خاڵی لاوازی ئەرجەنتین چییە لەم مۆندیالە ئەو دوو یاریەی کە تۆ سەیری کردبێت؟ خاڵی دەست خۆش لاوازی مەروان یەکەم گیان یاری زۆر زۆر باش یاریان کرد سوپاس. بەڵام دووەم یاری کەمێک شڵەژا بوون. من کۆمەڵێک هاندەری ترم لەگەڵە ئەگەر هاوکارم لەگەڵما بێ بچینە لایان سڵاو لێ بێت بەڕێز بە شێوەیەکی گشتی ئاستی ئەرجەنتین لەم دوو یاریە چۆن بوو و پێ دوای ئەرجەنتین هاوشێوەی مۆندیالی ڕابردوو ئەنجامی بێت؟ ڕاستەکەی من جمهوری ئەرجەنتین نیم بەڵام میسی یارزانێکی فەخم و دانسقەیە پێم خۆشە میسی ئاوا گۆڵەکات بەڵام خۆم جمهوری کریستیان ڕۆناڵدۆ. سپاس بۆ مەروان تالیب پەیامنێرمان لە کەناڵی ئاسمانی پەیام کە بۆ ئاهەنگگێڕانی هاندەرانی ئەرجەنتین لەگەڵمانە بوو تەبعەن ئەو کۆمێنتە خوێنمەوە وەکو خۆی کاک ئاکۆ کۆمێنتێکی زۆر جوانی نووسیوە کە کتێبی کێ بە پرسیار ئەڵێ ئەرجەنتین خراپ نییە بەڵکو دەیەوێت بە کەمترین ماندووبوون و هیلاککردنی یاریزان قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێت یاری ڕاستەقینەی ئەرجەنتین لە قۆناغی کرانە دەرەوە دەست پێ دەکات ئەرجەنتین تیپی فشارە بۆیە دەیەوێت بە پێ ماندووبوون بگاتە قۆناغی 32 هاوشێوەی پاریس سانجێرمان کە دوو وەرزە بە خراپی لە قۆناغی کۆمەڵەکان دەردەکەوێت لە قۆناغی یەکلاکەرەوەکان پاریسی ڕاستەقینەمان دەبینی. پرسیارەکە لێرەمێ من خۆم قەناعەتم بە ئەرجەنتین نییە بەم ستایلە بەم ستایلە مامەڵە بکە بەم بیرکردنەوەی مامەڵە بکە تۆ خۆت باوەڕت پێیەتی وەکو کۆمێنتەکە باوەڕت پێیەتی بەم ستایلە مامەڵە بکە؟ محەمەد، هەر هەڵبژاردەیەک لە یەکەم یاری و دووەم یارییا ئەیەوێت زۆر زۆر بە ئاست بەرزی خۆی پیشان بات هەم ترسێک بۆ هەڵبژاردەکانی تر هەم تۆمارکردنی چەند ڕیکۆردێک بۆ خودی هەڵبژاردەکە و هەندێک لە یاریزانان و هەمیش بە ئاسانی سەربکەون بۆ قۆناغی داهاتوو بەبێ ئەوەی پێویستیان بە یاری سێیەم بێت وەک ئەوەی کە ئێستا ئەرجەنتین هەیەتی بەڵام ئەم کۆمێنتە مانای ئەوە نییە ئەرجەنتین بزانێت چۆن مامەڵە ئەکات بۆ ئەوەی یاریزانەکانی بە کەمترین ماندووبوون بێنە دەرەوە تۆ دیقەتی یاریزانانی ئەرجەنتینە بایە یانی هەمووی خۆی هیلاکە کرد جگە لە میسی بۆ؟ لەبەر ئەوی میسی بە عەقڵ یاری ئەکا نەک بە جەستە. تۆ دیقەت بە میسی لە شوێنەکا ئەوەستێت کە 100% دڵنیا بێ لەوی پاسەکەی ئەیەنێ یان با بڵێین بە شێوازێکی زۆر باش مامەڵە ئەکا بەڵام تەواوی یاریزانانی تر ئەو پەڕی توانا و هێزی قوەتی خۆیان ئەخستە گەڕ. ئەی ئەمە یەعنی چی؟ ئەمە یەعنی تۆ هەڵبژاردەکە و بە شێوازێکی باش هەوڵ ئەیا بۆ ئەوی کە سەر بکەوێ بۆ قۆناغی داهاتوو. من ئەو کۆمێنتە لەگەڵ ڕێزما بووی بەڵام من وای نابینم کە بەو شێوازە بیەوێ بە کەمترین ماندووبوون بگاتە قۆناغی داهاتوو. دەستت خۆش بێت بڕیار تۆ ئەڵێی چی؟ هەرگیز لەگەڵ ئەوەیان نیم و پێم وابێت کە بیرۆکە و کارکردنی سکالۆنی و ستافەکەی گەیشتبێتە ئەوەی کە لە دوو یاری سەرەتایە خۆیان زۆر ماندوو نەکەن لەبەرەی چیان لە قۆناخەکانی داهاتووە لەبەرەی ئەمان یاریەکەی سعودیەشیان لە بیرە کە تووشی چ ئاستەنگێک بوون لە قۆناغی کۆمەڵەکانە کە لە دوای فیکەی ناوبژیوان زەنگی مەترسیان بۆ لێدا لۆی کە نەگەنە قۆناغی داهاتوو بۆیە بیرکردنەوانە پێم وانە پاریسیش لە دەستپێکی پاڵەوانێتی چامپیۆنزلیگا خۆی ماندوو نەکات و پێی وابێ بە قۆناغەکانی پاشکۆیە بەڵام لە ڕادە بەدەری سەرف ناکە ئەویان شتێکی ترە بەڵام ئەرجەنتین لەو قەناعەت هیچیان لە بڕانیم ئەم پلانە 100% جێبەجێ بکەن وەکو پلانێکی بۆ داڕێژراو تۆ لێرە ئەم نە قوە سەرفەکە لێرە و نە قوە سەرفەکە لێرە و نە خاڵ بەدەستێنی هەر یاریزان کە ئەجوای چۆ داخڵی ئەجوای یاری بوو ئەم فکرەی لەبیر بە تایبەتی کاکە میر تۆ لە هەڵبژاردەی وەکو ئەرجەنتین یاریزانەکان سێ مانگ جارێ دوو مانگ جارێ کۆبنەوانێ بۆ ئەنجامدانی یاری بۆ مەشقەکان پێویستیان بە زیاتر هەماهەنگی و لێکتێگەیشتنە نەک ئەوەی کە تۆ بێی لێرە بڵێ تواناکەی خۆستە نەخێر بە پێچەوانەوانێ. سەدا سەدی توانای خۆت خەرج بکە لەم یاریە پێنج گۆڵ بکە با لە نزیک هێڵی سزای نەمسا پێنج double pass ت هەبێت چوار تێپەڕاندنت هەبێت چوار خۆ دزینەوە دەبێت بۆی تۆ لە قۆناغەکانی داهاتوو ئاسانتر ئەمانە ئەنجام بدەیت و حلولی زیاتر پێ بێ من بە پێچەوانەوانێ بۆ جۆری نابینم. باش دەچمە سەر یاری عێراق و فەڕەنسا و دۆخی دوامین یاری عێراق کە بەرامبەر بە نەرویج ئەنجامیەوە دۆخی دوامین چانسیم کۆمەڵەیە طبعا تا بڵێی یارەکە باسکردن لێی قورسە، تا بڵێی نادادپەروەرییە بەراوردکاری، تا بڵێی یەعنی وەکو دۆخی شیکاری و بەراوردکردیان بە یەک بارودۆخەکە زۆر زۆر قورسە. بەڵام ئێمە لە مێژوودا کۆمەڵێ یاریمان هەیە، کۆمەڵێ ئەنجاممان هەیە کە بە هەمان شێوە هەر لە مۆندیالدا ئەنجام دراون قابیلی قبوڵ نین. لە نموونە ئێمە بردنەوەی سەنیگالمان هەیە لە فەرەنسا، لە نموونە بردنەوەی کۆریای باکوورمان هەیە ساڵی 66 لە ئیتالیا، لە نموونە نموونەی کۆریای باشوورمان هەیە لە ئیتالیا باتەوە لە مۆندیالی 2002 لە ئیسپانیا باتانی یعنی کۆمەڵێ نموونەمان هەیە کە هەم جوانە هەم قبوڵ نەکراوە ئێمە وەکو یادگاریەک باس لەمان ناکەین ئێستا عێراق لەبەردەم ئەم نموونەیەیە. بەڵام گەورەترین کێشەی ئەم نموونەیە چییە؟ تۆ ڕووبەڕووی فەڕەنسایەک دەبیتەوانێ کە دوو مۆندیالە لەسەر یەک یاری کۆتایی ئەنجامەیە و لە یاری یەکەمیش بەرامبەر بە سەنیگال game ی دووەمێکی زۆر ناوازەی پێشکەش کرد بە باشترین شێوە خۆی نیشاندا. چی بڵێین لەبارەی عێراقەوە؟ محەمەد. چی بڵێین لەبارەی فەڕەنساوە؟ محەمەد، من باسکردنی تاکتیکی ئەم یارییە چ بۆ عێراق و چ بۆ فەڕەنساش بەو پەڕی نادادپەروەریی بینم. بۆچی؟ لەبەرئەوەی تۆ یاریزانانی عێراق و یاریزانانی فەڕەنسا لە هەموو شتێکا لە سفر بۆ سەد فەرقیان هەیە. باشە هەم لە quality، هەم لە لیاقەی بەدەنی، هەم لە سورعەت، هەم لە فکری وەرزشی، لە هەموو شتێکا. بەڵام تۆ شتێکی جوانە باس کرد. ئەمە تۆپی پێیە. کەسمان چاوەڕێی ئەوەمان ناکرد تایمی یەکەمی عێراق بەرامبەر نەرویج بەو ئاستە بەرزەوە دەربکەوێت. کەسمان چاوەڕێی ئەوەمان ناکرد عێراقێک لە چاو نەرویجا لە زۆر شتا کە جیاوازن تایم یەکەم بەردەوام فشار بکاتە سەر نەرویج. نەترسێ لەوەی ئەم هێرشبەرانەی عێراق لەم فشارە زۆرەیا لە مورتەدەیەکا بە ئاسانترین شێوە گۆڵی لێ تۆمارەکات. کەواتە چی دەور ئەبینە لێرەیا؟ خوێندنەوەی گرائام هارنۆڵد لە پێش یارەکە بۆ فەڕەنسا. چۆنیەتی دابەشبوونی یاریزانانی هەڵبژاردەی عێراق لە پێکهاتە و لە مەنزومەی بەرگری و لە تەوزیفدان لە سەرکەوتنی یاریزانان و لە گەڕانەوەیان لە چ تەوقیتێکا ئەمانە سەربکەون لە چ تەوقیتێکا بگەڕێنەوە. من 100% دڵنیام لەوەی ئەمشەو عێراق تاکە هیوایەک بۆی پشتی پێ ببەستێ بۆ گۆڵ تۆمارکردن تەنها تۆپی هەواییە. ئەویش لە چ کاتێکا؟ کەمترین حاڵەت من باوەڕم وایە لە کاتی یارییا بیبینین تەنها و تەنها لە لێدانە لێدانی فاوڵ و ڕاستەوخۆکانە نەبێت ئەمە چەکێکی کوش با بڵێن چەکێکی زۆر زۆر کاریگەرە بۆ عێراق کە بینیمان بەرامبەر نەرویجیش چۆن بەکاریهێنا بەڵام کە سێری فەڕەنسا ئەکەیت پڕن لە ئەستێرە کە سێری فەڕەنسا ئەکەیت سەرجەم ئەو یاریزانانەی تیا کە هەمویان لە ئاستی ئەوروپایە گەورەترینەکانن لە باشترینەکانن ئایا من پرسیارێک ئەکەم هەردوو باڵی بەرگرەکەی عێراق کە کێ میرخاس دۆسکی و حسێن عەلیە ئەم دوانە لە مەهارەی یەک بە یەکا لە one v one ا کامیان قوتی ڕاگرتنی ئمباپێ و بۆ نمونە دوێ و دیمبڵی و ئەمانەیان هەیە بێگومان هیچیان ئێ کەواتە تۆ ئەبێ بەلایەنی کەمەوە بە دوو یاریزان ڕوبەڕووی یاریزانێکی عێراق بیتەوە لە هەمان حاڵەتیشا فەڕەنسا بیتەوە لە هەمان کاتیشا ئاگاداری بۆشایی پشتی خۆبی بۆیە مامەڵەکردنی عێراق ئەمشەو لەگەڵ فەڕەنسایا زۆر زۆر قورسە. کەمترین هەڵە لەلایەن هەر یاریزانێکەوە باجێکی زۆر قورسی هەیە. ئینجا خۆ ئەگەر بێت و محەمەد جان یەک شتی تر باشە من دایما ئەڵێم بۆچی جەلال حەسەن لەسەر دەست لەسەر با بڵێین حسابی ئەحمەد باسڵ گۆڵپارێزی سەرەکیە. ئەحمەد باسڵمان بینی بەرامبەر ئیسپانیا چۆن یاری کرد. بۆ ئەو بژاردەی نایتێ من ئەو پرسیارە ئەکەم لە تۆ ئەحمەد ئەحمەد باشترە یان بەقورئان لە هەردووکیان خراپ ئەحمەدیش لە لە فادیش خراپ ئەحمەدیش کورە هەرسێکیان خراپ والله بەس لە سێ خراپە تۆ بێ لە سێ خراپیانە خراپە ئەحمەد لە شورتە شام ساڵ خراپ بوو وەڵا یارەکەی پۆلیڤیاش دوو تۆپی گێڕا باش یەک شتی باش بوو بۆ عێراق. ئەو هەڵەی بەرامبەر هالاند کردی کاریگەری تاو نەرێنی نابێ بەسەر ئەو یاریەشەوە وایە چۆن کاریگەری نابێت کاریگەری لەسەر عێراقیش بڕیاریە مەلات قسەی لەسەرەکەین و باس لەو هیوایەکەین کە عێراق بۆ چی یاری بکە. مەروان گیان بەڵام بە خێرایی هاندەرێکی عراقی لە دەیدوێنێ هاندەری هەڵبژاردەی عراقە کاتێم بە خۆت فەرموو پرسیاری خۆت بکە و با وەڵامی میوانەکەمان وەرگین. محەممەد دووبارە سڵاوتان لێبێت وەک لای هەمووان ئاشکرای ئەمڕۆ ئەمشەو یەکێک لە بەهێزترین و کاریگەرترین یاریەکان چاوەڕێ هەڵبژاردەی عێراق بکات بۆ پێی ڕوبەڕووی هەڵبژاردەی فەڕەنسا بێتەوە کاژمێر دوانزە لێرە هاندەرێکی عێراقم لەگەڵەکە بە ئاڵای عێراقەوە ئەوێ قسە بۆ مایکی پەیام کات سڵاو لێبێت ئەگەر پێمان بڵێ تاوەکو چەند گەشببینی باسی هەڵبژاردەی عێراق بەتایبەت بە یاری ئەمشەو بەرامبەر فەڕەنسا؟ وەڵاهی بەڕاستی تا یاریەکە زۆر قورسە فەرەنسا خۆ هەموو ئەزانی تۆزێ بە قوەتە بەڵام ئینشاڵا ئێمە عێراقین ئێمە ئاکام هاشممان هەیە ئەیمەن حسێنمان هەیە ئینشاڵا بە قوەت و ئینشاڵا ئەیبێنەوە ئینشاڵا ئەوبا. گەشبینی بە چ ئەنجامێک ئەم بۆ ئەم شەوی هەڵبژاردەی را گەشبینی بە برنەوە بە یەکسان بوون بە شکست؟ ئینشاڵا بردۆنە ئینشاڵا ئەیبێنەوە بۆ نایبێنەوە وەڵا ئیشەڵا عێراقی بە قوەتە. ئەم گەشبینیە لە کوێوە هاتووە؟ وەرە هاتووم عێراقیم من خۆم عێراقیم و خۆم عێراقی ئەزانم چی یارزیەمان هەیە ئیشەڵا عێراقی بۆ ئەبین. باشە هەڵبژاردەی عێراق ئەتوانێت لەبەردەم هێرشەکانی کیلیان مباپێ و عوسمان دێمبڵی و بارکۆلا و کۆمەڵێک یاریزانی تر ئەوە هەموویان هەیە بەڵام ئێمەمان ئەیمەن حسێنمان هەیە ئاکام هاشممان هەیە میرخاس دۆسکیمان هەیە ئەوە هەموومانمان هەیە ئینشاڵا ئەیبەین. پێشبینی چ ئەنجامێک ئەکەی بۆ یاری ئەمشەو؟ وەڵایی زۆر نازانم. پێشبینیەکەی ئەنجامەکە چۆن بێت چەند بە چەند بێت عێراق چەند گۆڵ بکا فەڕەنسا چەند گۆڵ؟ وەڵا ئینشاڵا سێ سفرە هاتریک ئای چییە عێراق ئەبێ هاتریک بێ. یەکجا گەر وابێ عێراق یەکێکە بێ لەو تیپانەی کە سەرەکەی بۆ قۆناغی داهاتوو ئەگەر بەم گەشبینی تۆ. ئینشاڵا ئینشاڵا بۆ سەری ناکەوێ کاکە وەڵا ئەبێ سەرەکەوێن ئینشاڵا. زۆر سوپاس محەمەد ئەمە هاندەرێکی هەڵبژاردەی عێراق بوو تەواو گەشبینە بۆ ئەمشەو هەڵبژاردەی عێراق بە ئەنجامێکی گەورە شکست بە هەڵبژاردەی فەڕەنسا بێنێت ئەمە لە سلێمانی بووین ئێمە ئەم هاندرانی هەڵبژاردەی عێراقمان لەگەڵا بوو دەگەڕێمەوە لای ئێوە. دەست خۆش بێ دەست خۆش بێ سپاسیان ئەکەین دەستیان خۆش بێ بڕیار عراق ئەم شەو سێویش لە فەرەنسا بات ئەمەی شڵا خۆمانێ بەڵێ محەممەد ئێمە کە باز تۆی پێەکەین باز دە ڕوبڕبوونەوەی سەتایی نێوان یانزە یاریزانەکەین بەرامبەر بە یانزە یاریزان دواتر ئەم دوو یانزە یاریزانە ئێمە بەراودی کوالیتەکەکەین پاشان بەراودی کولتوری ئەم دوو وڵاتە کەین لەسەر ئاستی تۆپی پێ دواتر ئەزمونی ئەم دوو وڵاتە لە پاڵەوانەتیەکاندا کاتێک کە تۆ بەراودکاریانە ئەکەی دواتر و خاڵە هونەریانەی کاک کاکەمیر باسی کرد لەسەر ئاستی توانای جەستەیی ئاستی زیهنی بۆ خوێندنەوەی ناو یاری لەبەرەوەی لەسەر بابەتی میسی شتێکتان وت کە میسی هەمیشە دوو هەنگاو دوای پێش حاڵەتەکانەکەوێت ئەمە بۆ یاریزانەکانی دیکەش فەڕەنساش تا ڕادەیەک ڕاستە کە کوالیتیان زۆر بەرزەوە کە لەگەڵ چەندین ڕاهێنەری ئەوروپی زۆر گەورەیە کاریان کردووە بەراودیانەکەی بە عێراقێک کە لەناو خولی عێراقی زیاتر یاریان کردووە یاخود یاریزانانەی کە لە خولەکانی سعودی و قەتەڕی و هەندێکیان لە خولی هۆڵندی و لە مانچستەر یونایتد دۆمانە کە یاریان کردو هیچیان ئەو ئەستێرە زۆر گەورەی نەبوون بۆیە تۆ بەراوردکاریەکە نامەنتیقیەکی زۆری تایە ئەوەی کە ئەمێنێتەوەی کە عێراق گەیشتۆ بە خەونەکەی ینی من لەو قەنەعەتەیە مەگە گرام ئەڵۆت ئەڕۆڵ باشترین شت هەیە بیکا پێشەم یاریە کەمترین قسە بۆ یاریزانەکان بکات لەبەرئەوەی زۆر ئاڵۆزکردنی مێشکیان بەرامبەر ئەو یاریزانە پڕکوالیتیانە لەوانەیە زیاتر سەریان لێ بشێوێنی بیانخاتە ژێر فشارێکی زۆرەوە ئەسڵەن ڕەنگە بە چەند قسەیەکی تەرفیهی بیان باتە ناو یاریگاکەوانێ لەبەرئەوەی ئێراق ئەم یاری کە زۆر گرنگە گرنگە چەند گۆڵ ئێستا تۆمارەکرێت گرنگەوەیە یاریزانەکانی ئێراق بە کەشوهەوایەکی باشەوە یاری بکەن و ئەوەی کە کاک ئەمیر وتی بەو ڕۆحیەتەوە دەربکەون کە ئێمە ئێراقمان پێوە ناس پێوە ناسیوە ئێراقێک کە بە ڕۆحێتەوە یاری کات ئەگەر نا من هەتاوەکو سێ هیچیش ئێراق بدۆڕێ بە دەستکەوتی بینم بۆ ئێراق زۆر بەلام و ئاساییە تەنانەت ئەگەر فەڕەنسا بە یاریزانێکی کەمتریش یاری بکات لەبەرئەوەی تۆ یاریزانێکی وەکو ئۆلیسی لە باڵی چەپە لە باڵی میرخاز ئەگەر ئەمشەو میرخاز ئاستێکی زۆر باش پێشکەش کات ئەمەیان نازانم لەبەرئەوەی یاریزانە هەندێک کاتێ زۆر زۆر باشە لە یاریزانێکی ئەوروپی ئەچێت ئاکام بە هەمان شێوە ئەگەر نا یاریزانێکی وەکو ئۆلیسیەن بینیوە بەرامبەر پاریس سان جێرمان لەناو عومقی بەرگری پاریس و تاکتیکی لویس ئێنریکیدا گاڵتەی بە بەرگری پاریس هات و بەو پەڕی ئیملاقی خۆی و گۆڵی تۆمارە کرد ئێستا بۆ ناتوانێت دوو یاریزانی عێراق تێپەڕێنێ لەولا مپاپەیە کە هەر بە ڕۆشتنەکەی دوو هێڵە بۆ تێپەڕێنێ دێیتەوە بۆ لای عوسمان دێمبڵی کە ئەریزانێکە بە ڕاست و بە چەپ نازانینی تەوەقعی ناکەی بە کوامیان شوتەکە لێە بە کوامیان ئەیەنێتوانە حرەکەیەکەکە یاریزانەکە ئەبا بۆ لایەکی دیکە بۆیە ئەم بەراوردکاریانە هیچی هەمووی نامەنتیقیەکە بێت و بێت بڵێ ئەم دوو تیپە بەرامبەر یەک یاریەکەم بۆ ئەوەی کە لەسەر سێ خاڵ یاری بکەن نەخێر ئەوەی کە عێراق یاری بۆ کات یاریکنە بۆ شکۆی یاریکردنی خۆی نەک بۆ بەدەستهێنانی سێ خاڵ، ئەگەر نا من شتێکی وا لە عێراق چاوەڕێ ناکەم، تەنها ئەوە نەبێ گەر بتوانین چەند شتێکی جوان لە عێراق ببینین، چەند دەرفەتێ، چەند جوڵەیەکی جوان، خۆگرتنێکی باش هیچ نەبێ لە نیوەی یەکەما تا ئەوەی بڵێ منیش عێراقم و منیش دەتوانم یاری بکەم و تۆپی پێکەم بەرەو پێشەوە چووە، ئەگەر نا من چاوەڕێ شتێکی وا لە عێراق ناکەم. دەست خۆش میر. عێراق دوا هیوای خۆی بەرامبەر بە فەرەنسا تاقیکاتەوە چونکە ڕەنگە ئاقاری نێوان یعنی یەک شتیش هەیە لەم گروپە با وازح بین لەگەڵ یەکە ئەگەر بێت و ئەم شەو ڕاستە عێراق ڕەنگە بە فەرەنسا بدۆڕێ بە جیاوازی باشە بە نمونە بە جیاوازی عێراق یانی ئەگەر ئەمشەویش بدۆڕێ سەنیگال دۆخەکە بەرێتەوانێ لە دۆخی تر یاری نەرویج بەرێتەوانێ ئەم تیپ ئەم گروپە بە تەواوەتی تێکەچێت چونکە کۆتا یاری کۆتا یاری عێراق و سەنیگال هەموو تیپەکان چانسی ئەویان هەیە نەرویج ئەیمێنێتەوە بە گەورەی سەنیگال چانسێکی گەورەیە بێ و بەمان شێوە عێراق چانسی سێمەکەی بۆ گەڕێت ینی چانسی سێمەکەی بێ بە وەکوە تۆ هیچت نەکردێ یەک یاری دێ چۆن یارەکەی پۆلیڤات کرد یەک یاری دەبوو بۆ گەشتن بە مۆندیال یاری سەنیگالت ڕێک بەو جۆرەی لێ ڕێک بۆ جۆری لێ چونکە کۆی گشتی سێمەکەی عراق ئەچێتە ئەو دۆخەوانێ بەڵام بە مەرجێک ئەگەر گۆڵی زۆر لێ نەکرێ بەرامبەر فەڕەنسا بۆ نمونە ئەگەر ئا لە سەنیگالیش خۆی ئێستا یەک شت زۆر باشە میر کۆمەڵێ کۆمەڵی تایە ڕەنگە نەگەنە سێ خاڵیش ڕاست ڕەنگە نەگەنە سێ خاڵ سە بە نمونەیەکێک لەو کۆمەڵانە ئۆرۆگوای و کۆمەڵی ئیسپانیا تیپی تیا ڕەنگە نەگاتە سێ خاڵ سێمەکان نەگاتە سێ خاڵ یعنی بۆ نمونە ئێستا ئیسپانیا لە ئۆرۆگوای بەرێتەوە کاڤردی لە سعودیە بەرێتەوە سعودیە بە یەک خاڵی خۆی ماڵاوەیەکە ئۆرۆگوای بە دوو خاڵە مێنێت ڕاست تێگەی لە برات بەلجیکا مەجموعی بەلجیکا میسڕ لە ئێران بەرێتەوە دوو خاڵ لە ئێران بەلجیکا و نیوزلەندا یەکیان لە یەک بەرنەوە ئەو یانە بنەوە بە دوو خاڵ ئەو یانە بنەوە بە پێنج خاڵ ئەها یعنی ئۆتۆماتیکی کۆمەڵی تیپمانەیە بۆیە چانسی زاید و ناقسەکەش ڕەنگە پێویست نەبێت زۆر چونکە ڕەنگە ئەم ئەم دەرفەتە بێتە دەم مۆندیال کۆمەڵی دۆخی وای دروست کردووە تۆ ئەگەر ئەمە تێکەڵی کەیتەوە بە بارودۆخی ئەم کۆمەڵە و بە چارەنووسی ئەم کۆمەڵە چاوەڕێی هیچ موفاجەیەکی لەم محەمەد گروپە جان ئەکرێت بڵێین یاری بەرامبەر فەڕەنسا سەرجەم یاریزانانی عێراق وەکو یەکەمین وەکو با بڵێین هەلێکی زۆر زۆر گرنگی ژیانیان بیبینن چۆن هەم بۆ خودی یاریزانانی خۆیان بۆ ناو و ناوبانگیان و هەمیش لە پێناو ئەنجامێکی باش بۆ هەڵبژاردەی عێراق، ئەمە قورسە، بەڵام ئەستە ئاستەم نییە، مەحاڵ نییە. بینیمان میرخاس دۆسکی بەرامبەر نەرویج چ ئاستێکی هەبوو، بینیمان ئاکام بەهەمان شێوە، بینیمان ئەیمەن بەهەمان شێوە. ئەکرێت هەر یەکێک لەم یاریزانانەی عێراق ئەمشەو بەم چاوەوە سەیری فەرەنسا بکەن. ئەمە خاڵێکی ئیجابی زۆر باشە. و لایەنێکی تر، ئەگەر ئەمشەو عێراق بەرامبەر فەڕەنسا بە ئەنجامێکی زۆر گەورە نەدۆڕێت، رەنگبێ بۆ یاری سەنیگال هیوایەکی هەبێ بۆ بردنەوە، بۆ نموونە. مەعنەوییەن، دەروونییەن زۆر باشە. تەقریبەن ئەمە بردنەوە. بەپێی پێشهاتە فەرمییەکان، ئەحمەد باسل ئەمشەو لە پێکهاتەی سەرەکییە، عەفوم کە قسەکەشم پێ بڕی، ئاکام هاشم، زەید تەحسین، میرخاس دۆسکی، حسین عەلی، زەید ئیسماعیل، ئەمیر ئەلعەماری، زیدان ئیقبال، ئیبراهیم بایش، ئەحمەد قاسم، ئەیمەن حسێن لە پێکهاتەی سەرەکی عێراقا بوون. ئەحمەد قاسم باش سێریکە محەمەد. ئا پێکهاتەی فەڕمیە. ئا بەڵێ دەست خۆش دروو گیان ئەڵێ فەرمیە پەرجی عێراق دایناوە. سێریکە محەمەد یانی نەدۆڕانی ئەم شەوی عێراق بەرامبەر فەرەنسا بە ئەنجامێکی گەورە ئەکرێ پاڵنەرێکی زۆر بەهێز بێ بۆ یاریگەی سەنیگال چونکە بیرمان نەچێت سەنیگال لە فەرەنسا ئاسانترە ڕاستە سەنیگال هەڵبژاردێکی زۆر قورسە بەڵام بە هەموو پێوەرێک بەراوردێکی بە فەرەنسا ئاسانترە بەڵام ئەم شەو ینی لەو پێکاتێکی خوێندەوە یەک سەرنجی ڕاکێشام ڕاستە علی جاسم بۆی پێکانەوە یاری ناکات و یاری ڕابردووش یانی گۆڵەکەی عێراق دەستێکی باڵای عەلی جاسمی تیا بوو بە تۆپ هێشتنەوە و تاخیرکردن و دەرچوونی با بڵێن عەماری بوو پێم وایە بۆ ئەسیستەکە ئەم شەو ئین لە شوێنی یاریەکە زیدان ئیقبال. بەڵێ زیدان ئیقبال لە ناوەندا یاریەکان کێ لە شوێنی ئەم شەو بە سێرش بەر ئەحمەد قاسم ئەحمەد ئیبراهیم قاسم. باشی ئیبراهیم بایش لەگەڵ کاتێ ئیبراهیم بایش دێتەوانێ پشت هێرش عەلی بەر. حەمادیش یاری ناکە نە ئیبراهیم بایش وەکو باڵی ڕاست ئەحمەد قاسم وەکو باڵی چەپ ئیتر نازانم ئەگەر بێتەوە بە چوار هەستەکەم چوار ئیبراهیم دوو. بایش دەبێتوانێ بە پلی مەیکەر ئێ ئەو کاتە بێ بە پشت چوار هێرش چوار بەرەکان. دوو کاتە چوار بێتەوە بە چوار چوار دوو ئەمە دۆخێکی ترە بەس ئەها سێریکە ئەو پێکاتی فەرمی بوو بەڵێ سێریکە بوونی ئەحمەد باسلۆک پێشتر باسمان کرد یعنی بە بڕای من باشترە بۆچی باشترە بۆی لە لایەنی دەرونی ئامادەترە وەک لە با بڵێین جەلال جەلال حەسەن. حەسەن ڕەنگ بێ ڕەنگ بێ ئەم شەو ئاستێکی باشیش پێشکەش بکات بۆ نمونە و ئەگەریش ئەم شەو هەڵەی تاکی نەکات و گۆڵێکی زۆریشی لێ بکرێت یعنی هیچ لۆمەیەکی زۆر نایەتە سەر ئەحمەد باسل بەراورد بەو جەلال جەلالی گۆڵپارێز کە ئەو هەڵە گەورەی کرد بۆیە من ئەڵێم یعنی ئەکرێت یاریزانانی عێراق ئەم شەو بە چاوێکی گەورە و بە هیوایەکی گەورەوە وەکو هەلێکی زێڕینی ژیانیان سەیری یاریەکە بکەن و هەم بۆ ناو و ناوبانگی خۆشیان یاری بکەن کە ئەمە کاریگەری تەواو ئیجابی هەیە بەسەر هەڵبژاردەی عێراقەوە دەست خۆش بەڵام بێت. قورسیشە. دەست خۆش. بڕیار ڕۆڵی چی لەسەر پێکهاتەی فەرمی و لەسەر دوا قسە سەبارەت بە یاری نێوان عێراق و فەڕەنسا و بە تایبەتی بارودۆخی ئەم کۆمەڵەیە کە بەرەبەیانیش سەنیگال و نەرویج یاریی گرنگ ئەنجام دێن؟ وەکو پێکهاتەی سەرەکی هەرەونەی کە جەلال لە پێکهاتەی سەرەکییان نییە لەبەرئەوەی بەزانین کە ئەو یاری کە ئەو گۆڵپارێزانەی هەڵەی زەق و کوشندە کەن لە ڕووی دەروونیوانێ زیاتر داڕوخێن و هاوڕەکانیشان ئەو متمانەیان پێنامێنێت بۆیە ئەمە خاڵێکی جابی باشە بەڵام ئایا ئەو گۆڵپارێزەش کە ئێستا لە شوێنی جەلال ئەحمەد یاسل ئەحمەد باسل باسل دوو نوکتە بوو ئەتوانێت ئەویش بۆ ئاستەوە دەربکەوێت لەبەرەوەی دۆخەکە قورسە بۆ عێراق بەڵام دواتر ئەوەی عێراق ناچارە لە نیویادگەی خۆیدا بە زۆترین یاریزان بەرگری بکات پشتیەر بە بێ بە هێرشی هەڵگەڕاوە بەستێت و من ئەوی کە بینم چانسی لە سایە دە هەیە بۆی کە عێراق بتوانێت ئەنجامێکی باش بەدەست بێنێ لە سایەدا و یەک شتیش گرنگە محەممەد وەڵی برا دەست و دڵە سەخی تۆپی پێ محەممەد باشە باشە کاکە قسەی خراپ نەگوڵم دەست و دڵە سەخیە ماڵاوە بێ محەممەد سێریکە زیدان ئەخبار لە شوێنی ئین یاریەکان لە شوێنی علی جاسم یاریەکان تۆ دیقەتی سفاتی زیدان ئەقبال بە ئەم یاریزانە تۆپ لای خۆی ئێڵێتەوە یانی هاوشێوەی عەلی جاسم ئەو سیفاتی تیایە ئەکرێت بۆ نمونە ئەمڕۆ کە لە تۆپ پچرانێکی عێراقا ناتوانم بڵێم ئەومان دڵمان خۆشە بە یەک هێرش ئەزانین چۆن ئێستا ئێمە ستۆدیۆیەکی عێراقی ئێستا نانا بەواقعی بین ینی ڕەنگە ئەم قسانەی کە ئێمە یکەین بەراورد بە ستۆدیۆیەکی دەرەوەی وڵاتە عەرەبیەکان مانیان نەمانێت جیاوازترە ڕاست یعنی ئەو ئومێدەیە ئێمە هەمانە لەسەر پاسێکی زیدان ئیقباڵ بۆ بایش بایش بۆ مەحسن یعنی ئێمە زیاتر لە خەیاڵایە با ئەمە واقعی بین ئەگەر نا ئێمە هەموو تەرکیزەکەمان لەسەر عێراقە حاڵیش نییە کاک بڕیار. لەبەر ئێمە لە- ئەکرێ ڕوودا. ئا، ئەمە ئێمە لەسەر قسەی قسەمان لەسەر وڵاتەکەمانە بەڵام تۆ لە بەرامبەرە کە بیرەکەیتەوە هەنێ و هەموو هێرشبەرە خێرایی فەڕەنسا و هەموو ناوەندە ئیملاقەی فەڕەنسا یعنی ئەم ئومێدە زۆر بچووگە بێتەوانێ خۆی یەک شتیشە یعنی تۆ سەیری کە تۆ بە درێژایی وەڵایش تۆ- عێراق فەرەنسا کامل احتیاط نا، هاتۆ پێگاتە پێگاتە هاتووە ماینیان سالیبا ئۆپامیکانۆ کۆندی دین رابیۆ کۆنی دیمبڵی ئۆلیسیە بارکۆلا ئێمپاپێ کامل احتیاط هیچ نییە هیچ نییە عێراق سێ خاڵەکەی بەدەست من ئەزانی با بڵێن بیر لە چێخەمەوە تۆ سێری کە بۆ نمونە بە درێژایی نەوە دەقا خۆ فەڕەنسا بەردەوام فشار ناکا تۆ وای دانێ بۆ ماوە ها ئەمە ئەم شتە تەخێولێش دانێ بۆ ماوەی دە دەقا فەڕەنسا ئەکشێتەوە دواوە با تۆ با باسیشی ئەمە بکەین تو بۆ سبا تۆ با خۆشە تێ بە دوو دیشتی کردن نا، نا، ئەمە بە دوو دیشتی دوای کردن. دوای کاملا ڕازو محەممەدەوە کەتکا نا نا من بەخوا ئەو شتانە دانانێ تۆ ئەزانم سەیری من وەلە کە. تۆ ناعەفی آ، سەیری من کە وای دانێ فەڕەنسا بۆ ماوەی دە دەقەیەتە دواوە ئێ. باشە ئەبێ عێراق فشارکە فشار ئەوەنەی کە پێویستە هێرش بەر بەشداری کە لەو زۆرتر وەڵا بەس شتێکی ئەم شتێکی مەنتقیە بەخوا هەر هەر مەنتقی نییە. بۆ بۆ مەنتقی نیە فشاری چۆن کا بە چەند یاریزانانێ من من یاری نەرویج ئەوەی لە عێراقم چاوەڕێ نەکرد بینیم بەڵام ئەو ئەنجامە زۆر بێ هیوای کردم ئێ خۆ لەبەرەوە لەبەرەوە من زۆر سەراحە دەم قسەیەکم ئاواتەخوازم ئەم شەو ئەمپاپێ نەگاتەوە بە میسی یعنی ئاواتەخوازم. یعنی تۆ چانسی لە سا دەشی نایتێ بە ئێران. من یەکیشی ئاواتەخوازم پڕ بە دڵ حەزەکەم نییە ئەم ڤیدیۆیە کەت کەم داینێم بڵێم و خەش من زۆر بێ هیوا بووم بەرامبەر بە عێراق عێراق ئەمشەو لە فەڕەنسای بردەوە چونکە من مێژوویەکی زۆر زۆر گەورەیە بەڵام ئێستا وەکو واقع کە سەیری دۆخەکە ئەکەم تەنها ئاواتەخوازم ئەمشەو ئێمپاپێ لەم یارییە نەگاتەوە بە مێسی تێگەن لە براتە ینی من پڕبەدڵ حەزەکەم سیازە گۆڵی وانە ئەمپاپێ چواردەیە ئەمە هەژدە لە سوپەراتی بە سوپەراتی وەڵای بۆنە ئەکرێ ڕووبا و هەی با بڵێن ئەکرێ یاخوا یەکویچ ڕووبا و بە یەکویچی ئەی جا وەرە ئاکامیش گۆڵەکە بکە بەخوا ئەم ڤیدیۆیە قرتێنم دایانێ ئەڵێ من ناحەقیم بەرامبەر بە عێراق کرد زۆر بێ هیوا بووم بەرامبەر بە عێراق ئەوە شکور بردمانەوانێ زۆر داوای لێبوردنەکەم یانی پڕ بەدڵ حەزەکەم بۆ بگەم بەڵام لەگەڵ یا ڕاستگۆ بم لەگەڵتا من لەوە ترسم شوێن پاپێ تۆ جوای پرسیارەکەم وەرنەگرت وتم عێراق دە دەقاکشێتەوە دوا هینێ فەڕەنسا عێراق چی بکە من هیچ هیوایەکم نییە خۆ هەر لە دوا نییە بڵێ کاکە جاوەرە تا من نامە پێشەوە وڵای بۆ ئەخر چی بکە بۆ نا زۆر هەیە وایە خەچێکە وڵە فەرموو وڵە فەرموو کەس تۆ برای گەورە. یاری نەبینیوە وابێ ئێستا بەخوای گەورە ئەمشەو دە دەقەی یارەکەی ئەرجەنتین و نەمسا وی و فەرموو هێرش بەر وی فەرموو هێرش بەر بەڵێ، بەڵێ، کەسیان ڕاست. نەیات. سپاس میر سپاس بۆ تۆ محەممەد جان. سپاس بڕیار سپاس بۆ ئێوە. هیوادارم ئەنجامی عێراق و فەڕەنسا بە ئەنجامێک کۆتایی بێت من داوای لێبوردنێ لە هەمووان بکەم و ئەو شتێکی کە لێی ئەترسم ئیشاڵڵا ڕوونەیە خواتان لەگەڵ.